رژیم ناتوانێت ترسی خۆی لە ڕاسان بشارێتەوە. پاش دەستبێکی شۆڕشی نوێی ڕۆژهەڵات ناسراو بە ڕاسان و جێگیربوونەوەی پێشمەرگەکانی کوردستان لە شاخەکانی نیشتمان و هەروەها حەماسە خوڵکێنیەکانی هێزی پێشمەرگە لە دژی داگیرکەرانی کوردستان، رژیمی ملهۆر هەموو هەوڵی خۆی بۆ دژایەتیکردنی ڕاسان خستە گەڕ. نوێترین هەوڵی نەزۆکی رژیم بۆ بەرپەرسدانەوەی کاریگەریەکانی ڕاسان لە کوردستان بریتیە لە کەڵکاژۆ وەرگرتن لە مزگەوتەکان و هەستی مەذهەبی خەڵک بە دژی ڕاسان. ماڵپەڕی کوردستان میدیا لەم بارەوە ئاشکرای کرد رژیم بە هیوایە دژی ڕاسان لە مزگەوتەکانی کوردستان کەڵکی زیاتر بە خازانجی خۆی وەربگرێت و لەم پەیوەندیشدا ڕۆژی دووشەمە ڕێکەوتی سی گەلاوێژ لە مزگەوتی جامعەی سەقز کۆبوونەوەیەکی بەرفراوان بە ناوی جەشنوارەی مەساجیدی بەرتەر پێکهاتووە کە سازمانەکانی سپا، ئەوقاف، تەبلیغاتی ئیسلامی، شورای ڕوحانیەت و شورای شارودێ و دەزگای بەسیج تێیدا بەشدار بوون. بە پێی زانیاریەکان لەم کۆبوونەوەدا کەسانێکی وەک علی ئەکبەر وەرمەخانی برای پاسداری بەناوبانگی کوژراو بە دەستی هێزە شۆڕشگێڕەکانی کوردستان فەرمانداری سەقز و سەید حسین حسینی بەرنوێژی هەینی قسەیان کردووە و تێیدا باسیان لەوە کردووە مزگەوتەکانمان دەبێ ببنە شوێنی خەبات لە دژی دوژمنانی ڕژیم و شوێنی یەکگرتووی هێزە ئینقلابیەکان. لەم ڕێوڕسمەدا باس لەوە کراوە کە دەبێ ڕێوشوێنی تایبەت لە بەرامبەر هەڕەشەکان بگیرێتە بەر و هەوڵ بدرێ خەڵکی ئاسایی کوردستان ڕێک بخرێن تاکو دژایەتی هێزا بەرهەڵستکارەکانی کۆماری ئیسلامی بکەن. لەم پەیوەندیشدا لە مزگەوتی جامعە و لەم مەراسمەدا دوو بنکەی سیخوڕی نوێی بەسیج بۆ ژنان و پیاوان کراوەتەوە. وەک بەشێک لە چاودێران و چالاکانی سیاسی کوردستان دەڵێن ڕاسان گەورەترین و پڕماناترین وەڵام بوو بۆ دۆست و دوژمنانی ڕۆژهەڵات کە پاش ڕاگەیاندنی شەقامی کوردی جارێکی دیکە هیوایەکی مەزن لە ناخیدا چەکەرەی کرد.